صلی اللە وسلم هەر لە تاکە حەدیث موسا سەرگوزشتە و باس و خواسی موسا و بۆ هاتووە پێ گەیشتووە. طبعا ئەمە لە کوێمە؟ مێشتا لە مەکەیە. پێغەمبەر صلی اللە علیه و سلم هێشتا لە مەکەیە باسی موسای بۆ دێ، یعنی هێشتا جوولەکە لەگەڵ جوولەکەیا ڕووبەڕوو نەبووە، بەڵام لە ئیسا ئامادەسازییەکی بۆ لەگەڵ ئەوانەیە. هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس چی؟ طوى. لە طوا کاتێک کە پەروەردگار لە دۆڵی توا طوا لە شیوی طوا کە شیوێکی پیرۆزە، وادی المقدسەکە ناوی چییە؟ ناوی طوایە. کاتێک کە پەروەردگار لە طوا لەو دۆڵە پیرۆزەیە بانگی لە موسا کرد، کاتێک کە ئەرزی مەدائینی بەجێهێشت موسا خۆی و ژنە و مناڵەکەی خێزانەکەی هەستان ڕۆشتن، لەوێ شوێنێکی سارد بوو، لە دوور و ئاگرێکی بینی، وتی بۆستن ئالێرە دانیشن باسم قسەیەکم بەشکم ئاوەدانیە بێ خەڵکێ شتێ بزانم ئاوێ نانێ شتێکم لا دای دەست کەوێت. شەو بوو کاتێک کە چوو بۆ ئەوێ خوای گەورە قسەی لەگەڵا کرد لە شیوە پیرۆزەکەیا کە ناوی توایە. خوای گەورە چی پێ فەرموێ بە موسا لەوێ؟ وتی اذهب الى فرعون انه طغى. یەکەم جار موسا ترسا و تێگەی ڕای کردو وتی مەترسە وەرە بگەڕێ من پەروەردگارتم و من هینێک نیم قسە لەگەڵاکەم و نەعلەکانت داکەنە، نەعلەکان خلع نعليك إنك بالوادي المقدس طوى، نەعلەکانت داکەنەوە لە پێشەوە قسە بکەین و ئێ بۆچی پێ ئەڵێ؟ ئەڵێ اذهب الى فرعون، بڕۆ دەیەوێ تۆم کردووە بە پێغەمبەر و بچۆ بۆ لای فرعون، تۆ نێردراوی منی، نێردراوی پەروەردگاری هەموو جیهانیانی، پەروەردگاری خالقی عەرز و عاسمان، تۆ نوێنەر پێغەمبەر و نێردراوی منی، بڕۆ بۆ لای فرعون. فرعون کێیە؟ فرعون گەورەترین دەسەڵاتداری سەردەمی خۆی بوو، پاشایەکی زاڵمی بێدینی، بە تەمەنیش، بە تەمەنێکی زۆرە، عومرێکی زۆر خەریکی هین بوو، لە عومری تەقریبەن 20 ساڵیەوە هاتووەتە سەر حوکم، کاتێک کە موسا چوو بۆ لای عومری نەوشتێ بوو، تەقریبەن 70 ساڵ هین بوو. کاتێک کە موسا چوو یەکەم جار هەر دەوری 80 ساڵ بۆ عومری نەوشتێ ساڵ ژیا و 70 شتێ حوکمی کردو. فقل هل لك إلا أن تزكى، بڵێ ئەدەوێ ئایا دوێ ڕێگەی خۆپاکردنەوە پیشانە إلى فرعون إنه طغى، چونکە بەڕاستی ئەم فرعونە زیاد لە حەد طغیانی کردووە. طغیان یعنی الخروج عن الحد، وشەی طغیان یعنی الخروج عن الحد، لە سنووری بەزانوە، بەڕاستی هەموو سنوورەکانی بەزانوە ئەم پیاوە، لە هەرچی شتە هەیە سنووری بەزانوە. پێی بڵێ فقل هل لك إلا أن تزكى، ئەدەوێت ڕێی خۆپاکردنەوە پیشانە کە پاکی تۆ لە هەموو تاوان و گوناحەکانێ، ئەمەی ئەم هەموو ساڵە کە کردووە هەموو زوڵم و خوای گەورەیە پاکی کاتۆ. کاکە وەرە فرعونێک کە ئەم هەموو زوڵمەی کردو بەم دەسەڵاتەوە چەندین شار و مەملەکەتی بەسەر خەڵکەکەیان ڕووخانە و سووتانێت، هێشتا ئەگەر خۆی پاکاتۆ ڕێگە هەیە، ڕێگە هەیە بۆی تۆ بکە کاکە. وأهديك إلى ربك فتخشى، وەرە با ڕێت پیشانە بۆ لای پەروەردگارە ڕاستەقینەکە تا لێی بترسی کاکە. خۆت ئاوا لێ گۆڕاو و خۆت لێ هین بوو، ئەم طغیانە چیەکی؟ فأراه الآية الكبرى، معجزەی گەورەی پیشاندا، معجزە گەورەکەی پیشاندا. دوو معجزەی پێ بوو لەو دەقەیە کە خوای گەورە وەکو نیشانەیەک توتێکە پێوتن بە چێت و پێغەمبەری، دوو نیشانەی پێوتن و یەکیان دارەکەی کە بەدەست موسا و داری شوانێتێکی عەساکەی کە بەدەستیەوە بوو، أن ألقي عصاك فإذا هي حية تسعى. دارێ بوو بە یەکەش دیهای گەورە لە قەسی فرعون ئاوە، نەکەش دیهایەکی مارێکی بچووک، بە مارێکی گەورەی ڕاستەقینە ڕۆحیان چوو هەر. اینجا دەستی خستە ناو باخەڵیەوە کە دەری هێنا، چۆن گەورەترین بلاجکتۆری ئەمڕۆ چۆن هەرها دەستی بە یەکجار سپی بوو بە ناوی هەموو ناو قەسی فرعونی ڕووناک. سێوە دوو ئاەتەکە پیشانت ئەمە ئەمڕۆ زمانی سیحربازیەوە بارێ، بڕۆ هەموو سیحربازی دنیا زانەمەیان پێکرێ. ئەمە معجزەیەکە بۆی بزانێ من توانای خەڵکی ئێرەیان نییە، کەس ئەوەی پێ ناکرێ. من لای خوا هاتووم دارێکی مردوو بۆ کە بە گیان لەبەرێکی زینگووی تەواو ئاوەشەکانی کاتەوە بە دارێک لەبەر چاوتە. أراه الآية الكبرى، بەڵام چی ئەو فەکەسە بە وعصا، بە درۆی خستۆتی درۆی و ئەسڵ ئەساسیەوەی تورکی سیحرە و عەسا بێفەرمانی پەروەردگاری کرد و ملی نەدا. ثم أدبر يسعى، ئەنجا پشتی هەڵکرد و يسعى بە هەڵەداوان بەرەو چی؟ بەرەو چی ڕۆی؟ واتی عەلی و خەڵکە بۆ کۆکەنەوە فحشر فنادى خەڵک کۆکەنەوە هاوارێ لێ بکەن بڵێن چی؟ فقال انا ربكم الاعلى. هەموو عالەم بۆ کۆکەنەوە دەی هەرچی خەڵکی شارەیە، خەڵکی ئاوایی، خەڵکی لەکە کۆکەنەوە، کتاب بکەن بۆ هەموو شارەکان بۆی لەکە بڵێ تاکە خوا کە هەبێ لەسەر ئەرزا کێیە؟ منم. خوای گەورەی هەموو میسرەکان و دنیا کێیە؟ منم. خوای تۆ کێیە؟ ئەوێ هەمووی ئەو کتابەی بۆ بچێ هاوار کە بڵێ پەروەردگاری گەورەی هەر هەموومان فیرعەونە. نعوذ بالله. کەوای کەری کرد فقال انا ربكم الاعلى. هەچ تاغوتێک کە گەیشتە ئەوەی کە ئاوا خۆی بکا بەخوا بەسەر ئەو خەڵکەوە بە دوایە فای تعقیبە فأخذه الله فأخذه الله نكال الآخرة وچی والأولى. خوای گەورەش کردی بە ڕیسوا نەکال یانی ڕیسوایی خەجاڵەتی قیامەتیش و دنیاش خەجاڵەتی دنیا و قیامەتی کرد فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى. بەڕاستی ئەمە دەرسە پەنگە عیبرەتە بۆ هەچ کەسێک کە دەخوا کە ترسی ئەو قیامەتی هەبێت. ڕێی ئەو تاغوتانە ڕیسوایی دنیا و قیامەتە. ئەمەی بۆ خۆشی نەناردە کۆ حکایەتی بۆ بگێڕێتەوە. هێشتا پێغەمبەر صلی اللە علیە و سلم لەناو قوڕەیشایە، لەناو مەککەیە، باسی ئەو مەلیکانە بووە کە ئەو پاشایانەی کە حوکمی دنیا ئەکەن، زوڵم ئەکەن، بە جەیشەکانیان وڵاتان کاول ئەکەن، چی ئەکەن، ئیدیعای خوایەتی ئەکەن، من بکوژم، من ببڕم. کابرا بە نەمرود بە هینی ئەوت بە ئیبراهیمەی و چی ئەنا وەحی من ئەمرێن بۆ کوژم. کابرا حوکمی ئیعدام بێم وی کوژم. کابراش عەفویەکەم ئیعدامی ناکەم زیمم کرد. ئاش کوژم و ئەمرێن. من خوا. خوای گەورە تا منم. ئەوانی کە ئاوا لە خۆیان بوغڕابن. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموێ ان لله تسعة وتسعون اسما مئة إلا واحدة من أحصاها دخل حديثێکی صحیح پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموێ خوای گەورە 99 ناوی تەلەبە بووم لە کولیە لە بیرمە سەدام ڕۆژێکیان لەوحێکیان هێنا ئاوا هەڵیان واسی لە حەوشەی کولیەکە لە ساحەی کولیەکە ئەجوان تەلەبە لیکۆ وەسێ باتم گشتمە پێش وەزارم چێسە یەکەم ناوە پیرۆزەکانی سەدام ئەو سەی هەبوو خوا سەو یا سەو یەک بوو زەمی هەبوو بەسەر خواشە لە ڕزوی باشە سەد ناوی پیرۆزی بۆ خۆی دانابوو والمهيب الركن القاعد سيف العروبة نازانم چی چێ لە قسە قۆڕ سەد ناوی بۆ خۆی دانابوو کە گەیشتە ئەوەی تر ئەوە خوای گەورە فاخذه الله نکال الاخرة والاولى خوا ڕیسوای دنیا و قیامەتی و دڵنیا بن هەموو تاقوتەکانیش ڕیسوای دنیا و قیامەتی هەر لە دنیای خوا ڕیسوایانە کەوەی کە ئاوا زیاتر لە عومرتانە چەندینە بینن لەوانە هەنگی تێبینی و هیچ فریا ناکەون خۆ دنیا بەس بۆ تۆ نەکراوە ڕاملە تۆ هەنگی تێبینی لە ژیان ئێمە چەندینی وەکو سەدام وەکو محەممەد قەزافی وەکو حوسنی موبارەک و ئەوانەی پێش ئێمە باو باپیرانمان لینین و مۆسۆلۆنی و هیتلەر و نازانم سەگ و گورگی دنیایان بینی کە چۆن ڕیسوا بوون و ئەوان لە دنیای جا قیامەتەکەیان بۆ سێ وەجبەی ئێمە هاتوون جەند وەجبەی ئێوەش ئەبینن بە چاوی خۆتان چی لەوانە فیرعەونەکان ئەوانەی کە طغیان دەکەن عاقبەتیان فأخذه الله نكال الآخرة والأولى بەس مهم ئەوەیە إن في ذلك لعبرة لمن یەخشە وەی تۆ دەرس و عیبرەتی لێ وەرگری لەو کەسانە بی دەرس وەرەگری پای وەرگری هەرچی لەسەر ئەو کورسیە خۆی لە بیر ئەچێتەوە خۆی ئەڵێ من خوام دوایی کە ڕیسوا بوو یەکی کە چوە جێگەی تا دوێنێ بوو ئەی شەوێ شەڕی لەگەڵاکەی کاکە خۆی لێ گۆڕا خۆی لێ بۆ بخوا کە خۆش ئەچێتە سەر کورسیەکە دیسانەوە عەینە شت ئیعلانی شێکە پاوەیەک و دوای ئەوەی ئیعلانی خوایەتی باوەڕتان بێ ئەو شای ئێرانە بەناو ئیعلانی خوایەتی خۆی کرد یەک هین بوو کام پیاو مەلای ئاینی نازانم چی بۆیە ئا ئاو بچە بیایەتەوە دەستی خۆی و ژنە ڕوت و قوتەکەی کچە ڕوتە قوتەکانی ماچ کردە هەر بۆی ئەمە ئا ئاو ڕکوعی بۆ بردە سوجدەیان بۆ بردە بۆ شای ئێران کە لێی خوا ڕیسوای کرد پیاوی ئەمریکا بوو ئەمریکا خۆی دەری کرد دەوە خوا لە تاوە ئەنوەر سادات جێگەی کردەوە لە میسر تێگەی چۆ میسر لە شوێن نەبوو وەریگرێ هەر شوێن نەبوو وەریگرێ وەریگرێ باشە لە میسر مرد ڕیسوای دنیا و قیامەت جێیان نابێت. ئەو زین العابیدەی نەیکەن نوێژی مەمنوع کردبوو هەر نەیەش نوێژی چییە بۆیە کارتێکێ بۆیە بۆ هەنگێک کەس کە لە گەڕەکێکا بۆ نەبوو تۆ بچی لە گەڕەکی مزگەوتێکیان نوێژ بی هەر لە فریای جەڵتاکەی دەستی ژنەکەی نەکەوت ژنەکەی کە سواری تیارەکە بوون ڕایان کرد بە پەلە خۆی گەیاندە سعود. باشە. هەموویان ئاوا ڕیسوا بن بەخۆ هەموو زاڵم و تاغوتەکانی دنیا جای تۆ تاغوتی گەورە هەیە تاغوتی بچووک هەیە تاغوتۆچکە هەیە تاغوتی گەورەی ملپانی ورگزل هەیە هەر هەموویان ڕیسوای دنیا و قیامەت دەبن. ئەوەشی تۆ فریا نەکەوتی لەم دنیا ببینی لەو دنیا خوای گەورە بە نەوعی ڕیسوایەکە و ونحشر المجرمین یومئذ چی؟ زرقا هەمووشی هەڵگەڕاو پیس لە قیامەتە. تا پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی زلی وا هەیە لەوانە زلەکانی دنیا ها تاغوتە زلەکان و لوت بەرز و لوتە گەورەکان ئەڵێ ڕێ ڕۆژی قیامەت کە اللە زیندووی ئەکاتەوە کە امثال الذر ئەڵێ مێلوورەی وردی بچووک هەیە مێلوورەی بچووک ئەڵێ بە حەجمیەوە هەموو کەس ئەیبینێ ئەیناسێ تۆ شکڵەکان شکڵی خۆیەتی کەچی لە حەجمی مێلوورەیەکە بەچەپە بەخۆر و گوێم بکە بسم الله صلى الله وبارك على النبي محمد وعلى آله.